یەکێتی نیشتیمانی کە خاوەنی سەدان داستانی شەهیدان و شۆڕەژێرە دڵسۆزیەکانێتی شایەنی لەوە زیاترە کە ئێستا هەندێک پێی ڕەوا دەبینن. ئێستا کە یەکێتی و کوردستانەکەمان لەبەردەم چەند ئەگەرێکی سیاسی و سەربازی گەورە و خێرادایە، ناکرێت یەکێتی نیشتیمانی بەم دۆخە نالەبارەی ڕازی بکرێت. بۆ دەرباسکردنی خەڵکی کوردستان لە باری خراپی ژیان و گوزەراندن و شکاندنی بنبەستی سیاسی هەرێمەکەمان و قەیرانەکانی وای دەبینین کە پێویستە یەکێتی بە زووترین کات خۆی ڕێکبخاتەوە. کۆنگرە ببەستێت و سەرکردایەتێکی نوێ و نیشتیمان پەروەر و چالاک وەک ڕابردووی بکاتە سەرمەشقی خەباتی نوێ و هەواڵانی دڵسۆز و بە ئەزموونی ناو یەکێتیش هاوکار و دەستکراوە بن لە داڕشتنی پلانی ستراتیژی بۆ یەکێتی و بۆ ڕووبەڕووبوونەوە لەگەڵ پێشهاتەکانی بەردەم کوردستاندا. خاوەنداریەتی کردن لە قارەمانیەتەکانی مامەڕیشەیەکی بەهێز یەکێتی بەهێزی پێویستە بۆ ئەمەش. وەکو یەکەم هەنگاو دەبێت یەکێتی خۆی نوێ بکاتەوە، خۆی پاک بکاتەوە لە هەر کەس و هەر جۆرە سیاسەتکردنێک کە ببێتە مایەی زیان بۆ ئەندامانی یەکێتی و بۆ کۆمەڵانی خەڵکی کوردستان.